دووبارە و سێبارە و دەبارە ئەم جارەش وەک هەموو جارە دەست پێکردمان بە ناوی پەروەردگارا. قوتابیانی ئەزیز، ئەم ڤیدیۆیە بۆ تۆی خوێندکارە. مامۆستای ئیسماعیل سەباحم، پسپۆڕی زمان و ئەدەبی کوردی پۆلی 12 ئامادەی. ئەمڕۆکە لە خزمەتتان بۆ ڕوونکردنەوەی یەک لە هەرە گرنگترین بابەتەکانی پۆلی 12، ئەویش بە ناوی جێناوی لکاو وەکو بکەرە. قوتابیانی بەڕێز، لێرە بەدواوە بابەتەکانی ڕێزمانی کوردی تۆزەک پێویستی بە مێشکێکی ساف و بە دەوروبەرێکی هادئ و بە ژینگەیەکی لەبار و ئارام هەیە بۆ ئەوەی لە بابەتەکە تێبگەین، چونکە بەڕاستی گرانی ڕێزمانی کوردی پۆلی 12 لەم سێ بابەتەی کۆتایی وەرزی یەکەمدا کە جێناوی لکاو وەکو بکەر، بەرکار، هەروەها تەواوکەری بەیاریدەیە و هەروەها جێناوی لکاو وەکو دیارخەری ناویشمان هەیە کە کۆتا بابەتی وەرزی دووەمە. قوتابیانی بەڕێز، لە بابەتی جێناوی لکاو وەکو بکەر یاخود وەکو هەر یەک لە ئەرکانی دیکە وەکو بەرکار یاخود تەواوکەری بەیاریدەیانیش وەکو دیارخەر، پێویستمان بە چەند خاڵێک هەیە کە ئەو خاڵانە پێویستە قوتابی زۆر بە باشی خۆی بۆ ئامادە بکاتن و لەبیرش نەکەین بابەتەکە تەنها پەیوەست نییە بە تێگەیشتنەوە، لە هەندێک حاڵەتدا پێویستمان بە لەبەرکردن هەیە، بە لەبەرکردنی کۆمەڵە جێناوەکان، بە لەبەرکردنی شوێن و ئەو جێکەوتەی کە جێناولکاوەکەی تێدا دەکەوتێ یاخود ئایا جێناولکاوەکە دەکەوێتە چێندەرێ لێندەرێ. پێویستمان بەوەیە کە ئێمە وەکو قوتابیەکی پۆلی 12 بزانین ئایا جێناولکاوەکە شوێنەکەی چێندەرێ و هەروەها لەگەڵ کام جۆری کار بەکاردێتن و هەروەها چیان کۆمەڵە لەگەڵ یەکێک لە کارەکان بەکاردێتن. بۆ تێگەشتن لە بابەتی ئەرکی جێناولکاوەکان وەکو بکەر یان بەرکار یاخود هەر وەکو ئەرکێکی دیکە بیتن، پێویستە ئەم کۆمەڵە جێناوانەی خوار و قوتابیانی بەڕێز وەکو ناوی خۆت لەبەر بێتن. ئاگدار بە ئەو کۆمەڵە جێناوانە. طبعا ئەمە چار کۆمەڵی جێناوی لکاومان هەیە. لە بابەتی پێش لە ئەرکی بزوێنی کرد، لە کۆتا ساتەکانی ڤیدیۆکە باسی ئەوم کرد کە دەبێ ئەم کۆمەڵە جێناوانە لەبەر بی. جێناوە لکاوەکانی کۆمەڵێکە م ت ی مان تان یان، واتە م ما ت تان ی یان، ئەوە جێناوە لکاوەکانی کۆمەڵی یەکەمە. کۆمەڵی دووەم مم ین یید نون فا یاخود کۆمەڵەی بەتاڵ یاخود دەرنەکەوتوو لەگەڵ نونی. کۆمەڵەی سێیەم مم ین یید نون ئاتوێت لەگەڵ نونی، ئەوە کۆمەڵەی سێیەمە. هەروەها کۆمەڵەی چوارەمان هەیە کە لەگەڵ کاری داخوازی بەکاردەهات، بزوێنی کورت بۆ کەسی دووەمی تاک و هەروەها نون بۆ کەسی دووەمی کۆ بەکاردەهات. لێرەدا قوتابیانی بەڕێز، هەر یەک لەو جێناوانە لە بۆ جێناوی سەربەخۆ دەگەڕێنەوە، یانی لە هەر جێیەکی کاتێک کە بۆ نمونە جێناوی لکاوی یت دەبینی، یتەکە بۆ چێ دەگەڕێتەوە؟ بۆ تۆ دەگەڕێتەوە. یاخود جێناوی لکاوی مان دەبینی، مان بۆ چێ دەگەڕێتەوە؟ بۆ ئێمە دەگەڕێتەوە. یان جێناوی لکاوی بۆ نمونە یین دەبینین، یین بۆ چێ دەگەڕێتەوە؟ بۆ ئێمە دەگەڕێتەوە. نون دەبینین، نون یان بۆ ئێوە یان بۆ ئەوان دەگەڕێتەوە. بەپێی ڕستە و دەرکەوتەکەی لە ڕست دەزانین کە ئایا بۆ ئێوە دەگەڕێتەوە یاخود بۆ ئەوان دەگەڕێتەوە. جا لە بابەتی جێناوە لکاوەکان حاڵەتێکمان هەیە، حاڵەتەکە ئەوەیە لە بیرمە کە وتمان جێناوە لکاوەکان لە بۆ جێناوە سەربەخۆکان دەگەڕێتەوە. بۆ ئێستا گەر لەو ڕستەیە بە نە وەریبگرین، کاتێک دەڵێی هاتم یعنی کێ هات؟ یعنی من هاتم. ئەو میمە لە بۆ چێ دەگەڕێتەوە؟ لە بۆ منی دەگەڕێتەوە. یاخود کاتێک کە دەڵێن باخەکەی ئاودا، واتە چێ باخەکەی ئاودا؟ ئەو. کەواتە ئەو یە لە بۆ چێ دەگەڕێتەوە؟ لە بۆ ئەو دەگەڕێتەوە. کاتێک دەڵێن دەتبردم، دەتبردم واتە یعنی تۆ منت دەبرد. باشە لێردا تەکە لە بۆ تۆ دەگەڕێتەوە، میمەکە لە بۆ من دەگەڕێتەوە. کاتێک کە دەڵێن پرۆژەکە تەواو بکەن، کارەکە داخوازیە، ئەو نونە لە جیاتی ئێوە بەکاراتێ، واتە ئەو نونە نوێنەری ئێوەیە. جا بەو شێوەیە لە مەبەستەکەیم تێدەگەی کە ئایا کاتێک دەڵێم جێناوە لکاوەکەم بۆ جێناوە سەربەخۆکان دەگەڕێنەوە مەبەستمان لێی چییە. دێنە سەر بابەتەکەی خۆمان قوتابیانی بەڕێز، بابەتەکەمان بە ناوی ئەرکی جێناوی لکاو وەکو بکەر. جێناوی لکاو وەکو بکەر قوتابیانی بەڕێز بابەتێکی زۆر زۆر گرنگە و هەموو ساڵێ بە ئەکیدی دۆشەک و بالیک و ڕایە خستێ لەناو ئەسلی وزاری لە خۆی پاڵی دایتەوە، چاوەڕێی جەنابتە بێ بیخوێنیتەوە و وەڵامە ڕاستەکە دەستنیشان بکەی لە پرسیارەکەدا. جێناوی لکاو وەکو بکەر باس دەکەین. پێش ئەوەی باسی جێناوی لکاو وەکو بکەر بکەین، با بێن بزانین ئایا بکەر چییە. ساڵانی پێشوو کاتێک کە باسی بکەرمان دەکرد، بکەر دەمانگوت چییە؟ دەمانگوت وشەیەک لە ڕستەیەکدا کارێک ئەنجام دەدات یاخود ئەنجامی داوە، تەنها لەگەڵ کاری تەواودا بەکاردێتن. واتە چی ئەمە؟ واتە لە ڕستەیەکدا هەر کەسێک یاخود هەر شتێک بە ئەنجامدانی کاری ڕستەکە، ئەو وشەیە ئەرکی دەبێتە بکەر. بۆ نمونە ئەگەر هینامەوە گوتم کاکە منداڵەکە دەخەوێت، ئەلێرانەدا چێ کار دەخەوێتە ئەنجامدا؟ دەڵێ مامۆستا منداڵەکە. کەواتە منداڵەکە ئەرکی چیە؟ ئەرکی دەبێتە بکەری ڕستەکەمان. یان بۆ نمونە ئەگەر هینامەوە گوتم دەچم بۆ بازاڕ، یعنی چێ دەچێت بۆ بازاڕ؟ یعنی میم. ئەو میمە لەگەڵ چێتی؟ لەگەڵ منێتی. کەواتە لێردا ئەو میمە ئەرکی دەبێتە بکەری ڕستەکەمان. یاخود کاتێک کە دەڵێم گۆڤارەکەت بڵاو کردەوە، واتە چێ گۆڤارەکەی بڵاو کردەوە؟ تۆ. تۆ گۆڤارەکەت بڵاو کردەوە، بەڵام تۆی تێدا نییە، بەڵکو نوێنەرەکەی تێدایە، بۆیە ئەکە. ئەرکی دەبێتە چی؟ ئەرکی دەبێتە بکەری ڕستەکەمان. جا بۆ شێوە بکەری دەناسینەوە، بەڵام ئەوە باسکردنێکی سەر پێیە، دێین ئێستا بە تەفاسیلی بە وردەکاری دەیخوێنین. قوتابیان بۆ کۆنترۆڵکردنی ئەم بابەتە پێویستە ئەم خاڵانە بزانین. خاڵ یەکەم، بزانە هەر کۆمەڵەیەک لەگەڵ کام جۆری کار ئەرکی دەبێتە بکەر. واتە ئاماژە بۆی بدە یاخود ئەوە بزانە، ئەوە دەبی لەبەرت بێ ئەو خاڵە، بزانە ئایا کۆمەڵی یەکەم لەگەڵ کام جۆری کار دەبێتە بکەر، کۆمەڵەی دووەم لەگەڵ کام جۆری کار دەبێتە بکەر، کۆمەڵەی سێیەم لەگەڵ کام جۆری کار دەبێتە بکەر و هەروەها کۆمەڵەی چوارەم لەگەڵ کام جۆری کار دەبێتە بکەر. تەبعەن لەبیر مەکە لەو بابەتە پێویستمان بە لەبەرکردنیش دەبیتن. خاڵی دووەم ئەوەیە بزانە کاتێک کە جێناولکاوەکە ئەرکی دەبتە بکەر، ئایا جێناولکاوەکە دەکەوێتە چ شوێنێک؟ واتە جێگەکەی لە چێن دەرێ، دەکەوێتە چێن دەرێ. کاتێک کە ئەتوو زانی جێگە دەکەوێتە چێن دەرێ، ئەوە بەشێکی بابەتەکەمان کۆنتڕۆڵ کردیە. خاڵی سێیەم ڕێگەی فراوانکردن، ڕێگە باوەکەی کە ئێستا ناو قوتابیان باوە بەکار بێنە بۆ ئەوەی بزانی کام جێناو ئەرکی بکەرە. ڕێگەی فراوانکردن چییە؟ ڕێگەی فراوانکردن واتە جێناولکاوەکە بکە جێناوی کەسی سەربەخۆ، پاشان ئەوەی لە یەکەمی ڕستە فراوانکراوەکە هات ئەرکی دەبتە چی؟ ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان. قوتابیان کاتێک کە بکە بە تو دەڵێ لەو ڕستەیە فڵان جێناو ئەرکی چییە، تو چ بکە؟ ڕستەکە فراوان بکە، واتە بینەوە سەر ئەسڵی خۆی، ڕستەکە درێژ بکەوە. لەو حاڵەتەی کە ڕستەکەت درێژ کرد، لە ڕستە درێژکراوەکە چیان وشە، چیان جێناو هاتە یەکەمی ڕستەکەی، ئەو جێناوە ئەرکی دەبێتە بکەری ڕستەکەمان. بۆ نموونە ئەگەر هینامان و گوتمان کاکە ڕۆژنامەکانم خوێندەوە. ڕۆژنامەکانم خوێندەوە ئەگەر فراوانی بکەین یاخود درێژی بکەینەوە بیهینەوە سەر ئەسڵی خۆی دەبتە چی؟ دەبتە من ڕۆژنامەکانم خوێندەوە. وایە؟ چ لە یەکەمی ڕستەی هات؟ من. کەواتە من ئەرکی چییە؟ من ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان. بەڵام لەو ڕستەیە منمان نییە، بەڵکو نوێنەری منمان هەیە، میمەکە نوێنەری منە، بۆیە میمەکە ئەرکی دەبێتە چی؟ میمەکە ئەرکی دەبێتە بکەری ڕستەکەمان. کەواتە بەو شێوەیە ڕێگەی فراوانکردن بەکار دەهێنین. باش. ئێرانە ئەم خشتەیە کورتکراوەی بابەتەکەمانە، کاتێک کە باسی جێناوی لکاو وەکو بکەر دەکەین، کۆمەڵیەکە مئما تئتانیان لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ ئەرکیان دەبتە بکەر، کۆمەڵی دووەم لەگەڵ ڕابردووی تێنەپەڕ، کۆمەڵەی سێیەم لەگەڵ ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ، و هەروەها کۆمەڵەی چوارەم لەگەڵ کاری داخوازی تێپەڕ و تێنەپەڕ ئەرکیان دەبێتە بکەر. دێین لە خاڵی یەکەمەوە باسی دەکەین. قوتابیانی بەڕێز باسی ڕابردووی تێپەڕ دەکەین. لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بزانین کام کۆمەڵە دەبنە بکەر. لەگەڵ ڕابردووی تێپەڕ قوتابیان کارێکمان هەبوو ڕابردووی تێپەڕ بوو، کۆمەڵەی یەکەم م ما ت تا ی دەبنە بکەر بەم شێوانە خوارەوە. شێوەی یەکەم ئەگەر هاتوو کارەکەمان سادە بوو یان ناسادە بوو، واتە داڕژراو یان لێکدراو بوو. بەرکار باس کرابوو لە ڕستەکەدا، بەرکارمان هەبوو لە ڕستەکەدا، ئەوە کۆمەڵەی یەکەم دەبنە بکەر و دەچنە دوای بەرکار. کۆمەڵەی یەکەم دەبنە چی؟ دەبنە بکەر دەچنە دوای بەرکار. ئاگا لێ بی. پێویستە ئەو خاڵانە بزانین. یەکەم، لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ کامە کۆمەڵ ئەرکی دەبتە بکەر؟ مامۆستا کۆمەڵەی یەکەم. ئەوە خاڵ یەکەم. خاڵی دووەم، لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ ئەگەر بەرکار باس کرابێت بکەر دەچێتە چێندرێ؟ دەڵێ مامۆستا دەچنە دوای بەرکار. باشە بکەر دەچێتە دوای بەرکار ڕستەکەمان. بۆ نمونە دەڵێن کتێبەکە هێنا، ئەگەر مانێ بکەری لۆ زیاد بکەین مامۆستا هێنا کارێکی ڕابردووی تێپەڕە، ڕابردووی تێپەڕە، کتێبەکە ئەرش دەبتە بەرکاری ڕستەکەمان. چیم هێنا؟ دەڵێ کتێبە، کتێبەکە بەرکارە. کتێبەکەم هێنا، کتێبەکەمان هێنا، کتێبەکەت هێنا، کتێبەکەتان هێنا، کتێبەکەی هێنا، کتێبەکەیان هێنا. هەر کام لەم جێناوانە بەکار بێنین، ئەو جێناوەی کە دەکەوێتە دوای بەرکارەکە ئەرش دەبتە بکەری ڕستەکەمان. ئەوجا ڕەنگەشی داڕشراو فەرق ناکە تەبعەن دەڵێن گۆڤارەکە هەڵگرتبوو، هەڵگرتبوو کارێکی چییە؟ داڕشراوە. گۆڤارەکە چییە؟ گۆڤارەکە بریتیە لە بەرکاری ڕستەکەمان. چیم هەڵگرتبوو؟ دەڵێن گۆڤارەکە. باش دەڵێ گۆڤارەکەم هەڵگرتبوو، گۆڤارەکەمان هەڵگرتبوو، گۆڤارەکەت هەڵگرتبوو، گۆڤارەکەتان هەڵگرتبوو، گۆڤارەکەی هەڵگرتبوو یاخود گۆڤارەکەیان هەڵگرتبوو. کام لەم جێناوانە بەکار بهێنین لەبەرئەوەی دەکەوێتە دوای بەرکارەکەمان ئەو جێناوە ئەرکی دەبێتە بکەری ڕستەکەمان. ئەو جارە کاری لێکدرا دەڵێن قوتابیەکە بانگ کردووە، تەبعەن بانگ کردووە کارێکی لێکدراوە، قوتابیەکە ئەرچ دەبێتە بەرکاری ڕستەکەمان، ئەو جێناولکاوەی کە لە دوای بەرکارەکە بەکاردێ کۆمەڵەی یەکەمە، ئەرکی دەبتە چی؟ ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان. چ بڵێ قوتابیەکەم بانگ کردووە یاخود قوتابیەکەی بانگ کردووە یاخود قوتابیەکەت بانگ کردووە، هەرێک لەو جێناوانە بەکاربێنی ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان. ئەو ڕستەیەمان هەیە دەڵێ باخچەکەیان ڕازاندەوە، جێناوی لکایی یان ئەرکی بریتیە لە چی؟ تەمەشا دەکەی ڕازاندەوە چ جۆرە کارەکە؟ ڕازاندەوە، ڕازاندمانەوە، ڕازاندتانەوە، ڕازاندیانەوە، کارێکی ڕابردووی چیە؟ تێپەڕە. چی ڕازاندەوە؟ باخچەکە. کەواتە باخچەکەت ئەرک دەبتە چی؟ ئەرک دەبتە بەرکار. باخچەکە چی لە پاش هاتیە؟ یانی لە پاش هاتیە. یان چیە؟ مامۆستا کارێکی ڕابردووی تێپەڕم هەیە. جێناوێکی لکاوە کەوتۆتە دوای بەرکاری، ئەو جێناوە لکاوە ئەرکی دەبتە چی؟ ئەو جێناوی لکاوە ئەرکی دەبتە بکەری ڕستەکەمان. وەرە بە فراوانکردن دەستنیشانی بکە. باخچەکەیان ڕازاندەوە واتا چی؟ باخچەکەیان ڕازاندەوە واتا ئەوان باخچەکەیان ڕازاندەوە. ئەوان باخچەکەیان ڕازاندەوە. چ لە یەکەیم ڕستەی هات؟ ئەوان. ئەوان ئەشتبتە بکەری ڕستەکەمان. زۆر باشە. لە ڕستەکەی خۆمان ئەوانمان نییە، بەڵکو نوێنەری ئەوانمان هەیە. نوێنەرەکەی کێیە؟ یانەکەیە. یانەکە مادەم نوێنەری ئەوانە، ئەوانیش ئەرکی بکەرە، ئەوها تێبگە، با بکوڕن حسێب بکە. ئەو یان و ئەوانە حسێب بکە با بکوڕن. ئەگەر بابەکە کەچەڵ بی، کوڕەکەش کەچەڵ دەرەچن. تەبعەن ئەوە بە شێوەیەکی گشتی لۆت باس دەکەم لە بۆ تێگەیشتنە. کەواتە یانەکەش ئەچتە سی، یانەکەش ئەچی دەبتە بکەری ڕستەکەمان. ئەو جارە نمونەیەکی دیکە قوتابیان دەڵێن لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ کۆمەڵی چەندەم دەبنە بکەر. گوتمان ئەگەر کارێکی ڕابردووی تێپەڕمان هەبی کۆمەڵی چەندەم، کۆمەڵی یەکەم دەبنە بکەری ڕستەکەمان. ئەو جارە لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ ئەگەر بەرکار باس کرابێت بکەر دەکەوێتە چێن دەرێ بێزەحمەت؟ دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکەی، دەکەوێتە دوای ڕەگی کاری، یان دەکەوێتە کۆتایی کاری، یان دەکەوێتە دوای بەرکاری. ئەمەش دەڵێ مامۆستا جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای بەرکاری ڕستەکەمان. باش ئێستا ئەوە ڕابردووی تێپەڕ لە حاڵەتی ئەوەی کە ئەگەر بەرکار باس کرابی زانیمان. باش مامۆستا ئەدی ئەگەر بەرکار باس نەکرابی قوتابیانی ئەزیز ئەگەر هاتوو بەرکار باس نەکرابوو ئەوە جێناوە لکاوەکە دەچێتە سەر کارەکە بەم شێوانەی خوارەوە. ئەگەر هاتوو بەرکارەکە لە ڕستەکەدا لادرا یان بەرکارەکەمان لادا، جێناوە لکاوەکانی کۆمەڵی یەکەم دەچنە سەر کارەکە ئەرکیان دەبتە بکەر بەم شێوانەی خوارەوە. خاڵ یەکەم، ئەگەر هاتوو کارێکمان هەبوو سادە بوو، ئەگەر کارێکمان هەبوو سادە بوو، ڕابردوو نزیک نەوعەکە، دوور نەوعەکە، تەواو نەوعەکە، ڕابردووی بەردەوامیش نەوعەکی دیکەیە. لە ڕابردوو نزیک دەچێتە کۆتایی کارەکە. بۆ نموونە ئەگەر چاوگی شوشتن ئەی بمان لە ڕابردوو نزیک لێ دروست کرد دەبتە شوشت وایە ئەو گۆڕیمان لە بۆ ڕابردوو نزیک بۆ شوشت ئەگەر بمانی بکەرش لێ زیاد بکەین دەڵێ شوشتم شوشتمان شوشتت شوشتتان شوشتی شوشتیان جێ ناوی لکاوی بکەر دەچێتە کۆتایی کارەکە ئەگەر ڕابردووی دوور بوو دیسانەوە دەچێتە کۆتایی کارەکە بۆ نمونە خواردن ئەگەر ڕابردووی دووری لێ دروست کردن خواردبوو وەنیا وەرە بکەرش لێ زیاد کە میمەش لێ زیاد کرد دەڵێ خواردبووم خواردبوومان، خواردبووت، خواردبووتان، خواردبووی، خواردبوویان. جێناوی لکاوی بکەر دەچێتە چێ دەرێ؟ دەچێتە کۆتایی کارەکە. کۆمەڵەی چەندەمە؟ کۆمەڵەی یەکەمە. ئەگەر هاتوو کارێکمان هەبوو ڕابردووی تەواو بوو، خاڵێکی گرنگە، جێناوی لکاوی بکەر دەچێتە نێوان نیشانەی وە یاخود وە. بۆ نمونە کڕین ئەگەر ڕابردووی تەواوی لێ دروست کەین دەبتە کڕی، نیشانەی ڕابردووی تەواو وەیە، دەبتە کڕیوە. ئەگەر بمانەوێ بکەرش پێ زیاد بکەین دەڵێ کڕیومە. کڕیوتە، کڕیویە، کڕیومانە، کڕیوتانە، کڕیویانە. جێناوی لکاوی بکەر دەکەوێتە چێن دەرێ؟ جێناوی لکاوی بکەر دەکەوێتە نێوان نیشانەی و. ئەو جارە ڕابردووی بەردەواممان هەبێ، ڕابردووی بەردەوام بۆی دەناسینەوە، دە کۆ قەدی چاوگە، ئاگا لێ بی. دە کۆ قەدی چاوگە. دەڵێن بکەر دەکەوێتە چێن دەرێ؟ دەکەوێتە دوای نیشانەی کارەکە. بۆ نمونە ئەگەر چاوگی بردن بیگۆڕین لە ڕابردووی بەردەوامی دەبتە دەبرد. بکەرش لۆ زیاد کە دەڵێی دەمبرد، دەتبرد، دەیبرد. دەمان برد، دەتان برد، دەیان برد. جێناوی لکاوی بکەر دەکەوێتە چەند دەرێت مامۆستا؟ لە بوری کارەکە سادەیە دەکەوێتە دوای نیشانەی کارەکە. ئەوە بەو شێوەیە بەکار دێتن. دەبی شوێنەکانت بە مەزبووتی لەبەر بی ئاگات لێ بی. باش. پرسیارێکمان هەیە دەڵێ یەکێک لەم کارانە ئەگەر بیگۆڕین بۆ ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن جێناوی لکاوی بکەر دەچێتە دوای نیشانەی دە. پرسیارێکی وزاریە. دەڵێ لە کام لەم کارانە ئەگەر هاتوو بیگۆڕین لۆ ڕابردووی بەردەوامی بکەرەکە دەکەوێتە دوای دەی. بۆ نمونە دێنمان هەیە، دێن لە چ وەرگیرای لە هاتنی. باش هاتنی بگۆڕین لۆ ڕابردووی بەردەوام دەڵێین دەهات. میمەش لۆ زیادکە دەڵێین دەهاتم. ئاکەتە دوای دەی نەخێر کەواتە ئەو وەڵامە هەڵەیە. دەردەچم لە چ وەرگیرایە؟ دەرچوون. چاوگی دەرچوون بیگۆڕین لۆ ڕابردووی بەردەوامی دەڵێ مامۆستا دەردەچوو. بکەرەش لۆ زیادکە دەڵێی دەردەچووم. ها کەوتە کۆتایی کەواتە ئەو وەڵامەش هەڵەیە. بۆیە دەکەم لە چ وەرگیرایە؟ مامۆستا لە بۆیە کردن. بیگۆڕین لۆ ڕابردووی بەردەوامی دەبتە بۆیە دەکرد. باش بکەرش لۆ زیادکە بۆیەم دەکرد. کەوتە دوای بەشی یەکەمی کارەکەی کەواتە ئەوەشیان هەڵەیە دەمێنێتە وەڵامی سی. دەخات لە چ وەرگیرایە؟ لە خستنی. خستنی بگۆڕین و ڕابردی بەردەوام دەڵێ مامۆستا خست ئەوە قەدەکەیە دەخست ئەوە گۆڕیمان لە ڕابردی بەردەوام وەرە میمەش لۆ زیادکە دەڵێ دەمخست ئاکەتە چێن دەرەکەوتە دوای دێ کەوات ئەویان وەڵامە ڕاست و دروستەکەیە ئەوە بەو شێوەیە وەڵامەکەی دەستنیشان دەکەین. دێنە سەر ئەو حاڵەتەی ئەگەر بەرکار باس نەکرابێ بەڵام کارەکەمان ناسادە بێ واتە داڕێژراو بێ یانیش لێکدراو بێ. ئەگەر هاتوو بەرکار باس نەکرابوو هەروەها کارەکەمان ناسادە بوو جێناوی لکاوی بکەر دەچێتە دوای بەشی یەکەمی کارەکە واتە کارەکە دوو کەرتە باشە بکەرەکە دەکەوێتە ئێرانە دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکەی. نمونە بۆ داڕێژراوی بۆ منە چمان هەیە؟ بۆ منە چاوگی ڕاگرتنمان هەیە. چاوگی ڕاگرتن چاوگێکی بڵێن داڕێژراوە. چاوگی ڕاگرتن بۆ من تەمەشایکە ڕاگرتن. داڕژراو لە ڕا لەگەر گرتنی پێکهاتە. ئەگەر بمانەوێ کاری لێ دروستکردن تە ڕاگرت تە ڕاگرت بمانەوێ بکەری لۆ زیاد کەین دەلێ مامۆستا ڕا بەشی کەمی کارەکە دەتە ڕام گرت ڕات گرت ڕای گرت ڕامان گرت ڕاتان گرت ڕایان گرت جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکە. ئەو جارە هەڵبژارد لە چاوگی هەڵبژاردن هاتیە کارێکی بڵێن چاوگێکی داڕێژراوە. بمانەوێ جێناوی لکاوی بکەری لۆ زیاد کردن مامۆستا لەبەرئەوەی داڕێژراوە هەروەها بەرکارەکەی لادرایە جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکە هەڵم بژارد هەڵمان بژارد هەڵبژارد هەڵتان بژارد هەڵی بژارد هەڵیان بژارد دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکە. ئەوە گەر هاتوو کارەکەمان لێکدراو بوو دیسانەوە دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکەی. بۆ نمونە چاوگی ڕێزگرتنمان هەیە. ڕێز گرتن دەڵێ ڕێزمان گرت ڕێزتان گرت ڕێزیان گرت. باشە جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکەی دەکەوێتە ئێرانە دوای بەشی یەکەمی کارەکە. چاوگی یارمەتیدانمان هەیە کە دەیگۆڕین لە بۆ کاری دەبێتە یارمەتیدا لەبەرئەوەی کارەکە دوو کەرتە ئەوە کەرتی یەکەم ئەوە کەرتی دووەم جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکە دەبێتە یارمەتیم دا یارمەتیمان دا یارمەتیت دا یارمەتیتان دا یارمەتی دا یارمەتیان دا جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکە. ئەوەمان زانی. تێبینی کاکی خۆم جەرگی من لە کاتی گۆڕینی کاری ڕابردووی چی؟ تێپەڕی سادە و ناسادە بۆ حاڵەتی نەرێ ئەگەر بەرکارەکە باس کرابوو. جێناوە لکاوەکان دەچنە چێندەرێ؟ دەچنە دوای بەرکار واتە ئەو حاڵەتانەی کە پێشتر باسمان کرد ئەگەر بەرکارەکە باس کرابێ ئەو هەر لە جێ خۆیان دەمینێنەوە ئەگەر هاتوو بەرکارەکە باس کرابێ. ئەجە کارەکە سادە بێ یان ناسادە. بۆ نمونە دەڵێ کتێبەکەمان کڕی، کڕی کارێکی ڕابووری تێپەڕە کتێبەکە ئەرشی بەرکارە. ئەگەر ئەو ڕستەی بکەینە دەرێ دەڵێن کتێبەکەمان نەکڕی بڵێن بکەرەکە هەر لە دوای بەرکارەکە دەمینێتەوە. ئەو جارە دەڵێن هەڵگرتەوە بڵێن کارێکی داڕشراوە نانەکە ئەشتە بەرکار ڕستەکەمان بیکێنە نەرێ دەڵێن نانەکەمان هەڵنەگرتەوە. جێناوی لکاوی بکەر هەر لە دوای بەرکاری دەمینێتەوە. لەبەر چ؟ چونکە بەرکارەکە باس کراوە. چونکە بەرکارەکە باس کرا. بەڵام ئەگەر هاتوو بەرکارەکەمان لادا واتە بەرکارەکە باس نەکرابوو ئەوە تەنها لە ڕابردووی تێپەڕی سادە ئاگا لێ بی لە ڕابردووی تێپەڕی سادە جێناوی لکاو دوای نیشانەی نەرێکردن. لە ناسادەش لە شوێنی خۆیان دەبینن واتە هەر دەکەونە دوای بەشی یەکەمی کارەکە. بۆ نمونە نووسی نووسیم کارێکی سادەیە. باشە کارێکی سادەیە لە چاوگی نووسین وەرگیراوە. ئەگەر بمانەوێ نووسیم بیکەینە نەرێ دەبتە نەم نووسی. لەوەرەی کارەکە سادەیە جێناوی لکاوی بکەر دەکەوێتە دوای نیشانەی نەرێکردنەکە. ئەو جارە دام گرتووە لەوەرەی کارەکە بڵێن داڕێژراوە لە داڕێژراوی بکەرەکە هەر دەکەوێتە دوای بەشێکەمی کارەکە ئەوجا حاڵەتەکە ئەرێبی یاخود نەرێبیتن دەبتە دامان نەگرتووە هەر دەکەوتە دوای بەشێکەمی کارەکەی تەنها لە سادەی دەکەوێتە دوای نیشانی نەرێکردنەکە. ئێستا بۆ نمونە بۆ نەگە هینامانەوە کاکە لە چاوگی ناردن لە حاڵەتی نەرێکەی بکە دەکەوتە چێن دەرێ مامۆستا نارد ئەوە کردمان کار بیکە نەرێ دەڵێ نەنارد بکەرش پێ زیاتر دەڵێ نەم نارد بکەرەکە دەکەوت چێن دەرێ مامۆستا دەکەوێتە دوای نیشانەی یاخود ئامرازی نەرێکردن لەبەر چ لەبەرەی کارەکەم چیە لەبەرەی کارەکەمان سادەیە چاپمان دەکرد ڕابردووی بەردەوام هەروە کارەکە لێکدراوە تەمەشا دەکەین کە دەیگۆڕین لە بۆ نەرێ چاپمان نەدەکرد بکەر هەر دەکەوێتە دوای بەشێکەمی کارەکەی لەبەرەی کارەکەمان چیە لەبەرەی کارەکەمان لێکدراوە. تەنها ڕابووری تێپەڕەکە تۆزەک تێبینی زۆرە دەنە ماباقی ئەوەی دەمینێتەوە زۆر بە ئاسانی تێیان دەگەی ئەوەی کە دەمینێتەوە لە جێناوی لکاو وەکو بکەری زۆر بە ئاسانی تێی دەگەی. دێینە سەر خاڵی دووەم ئەو جارە باسی ڕابردووی تێنەپەڕی دەکەین. طبعا کاری ڕابردووی تێنەپەڕ دەڵێن چی؟ دەڵێن لە ڕابردووی تێنەپەڕ کۆمەڵەی چەندەم دەبنە بکەر؟ کۆمەڵەی دووەم مم یین یت نون فای نون دەبنە بکەر دەچنە شوێن دەرێ دەچنە کۆتایی کارەکەوە یاخود کۆتایی قەدەکەوە هەر کامیان بی تەواوە تەنها لەگەڵ ڕابردووی تەواو نەبێت دەکەوێتە چێن دەرێ دەکەوێتە نێوان نیشانەی وە هەر کاتە کارێکمان هەبوو ڕابردووی تێنەپەڕ بوو ڕابردوو تێنەپەڕ بێ مەد بە جێناوی لکاوی بکەر کۆمەڵەی دووەمە و جێناوەکەش دەچێتە دوای قەدەکە یاخود دەچێتە کۆتایی کارەکە جگە لە یەک حاڵەتی نەبی ئەو حاڵەتەش ئەگەر هاتوو کارەکە ڕابردووی تێنەپەڕی تەواو بوو واتە لە کاتی تەواو بوو دوور و نزیک و بەردەوام نا لە ڕێژەی تەواو بوو ئەوە لەو حاڵەتەی دەکەوێتە نێوان نیشانەی هووە بۆ نمونە هات لەبەری کارێکی تێنەپەڕە ناتوانین بڵێ هاتمان هاتان هاتیان دەڵێ هاتین مادەم ینی وەردەگر کەواتە تێنەپەڕە ئەگەر مانی بکەری لە زیاتر دەڵێ هاتم کارەکە ڕابردوو نزیکە بکەر دەکەوێتە کۆتایی کارەکە ڕابردوو دوور ئەو زیاد دەڵێ هاتم بووین دیسان بکەر دەکەوێتە کۆتایی کارەکە ڕابردووی بەردەوام دەڵێ دەهاتیت دیسان بکەر دەکەوێتە کۆتایی کارەکە لەبەر چی چونکە کارەکە چیە ڕابردوو تێنەپەڕە بەڵام لە ڕابردووی تەواوی دەبتە هاتوونە یاخود هاتوومە. ئەها. هاتوومە، هاتووینە، هاتوویتە، هاتوونە، هاتووە، هاتوونە. یەک لەو جێناوە دەکەوێتە چێ دەرێ؟ دەکەوێتە نێوان نیشانەی ڕابردووی تەواوی ڕاگەیاندن. لەبەر چ؟ لەبەرەی کارەکەمان ڕابردووی تێنەپەڕە. لەبەرەی کارەکەمان ڕابردوو تێنەپەڕە. ئەو جارە کاری ڕابوو، کارێکی دیسانەوە تێنەپەڕە داڕێژراوە. بکەر لە زات دەڵێ ڕابوو، کەوتە کۆتایی کارەکە. بیگۆڕینەوە ڕابردووی دوور دەڵێ ڕابوو بووم، دیسان کەوتە کۆتایی کارەکە. ڕادەبووم، دیسان کەوتە کۆتایی کارەکە، ڕابردووی بەردەوامە. بەڵام کاتێک کە دەگۆڕێ بۆ ڕابردوو تەواوی دەڵێ ڕابوومە. جێناوی لکاوی بکەر دەکەوێتە نێوان نیشانەی و. ئەو جارە کارێکی لێکدراو کاری ئامادەبوونمان یاخود چاوگی ئامادەبوونمان بۆ نمونە وەرگرتە دەڵێ ئامادەبووم یاخود ئامادە بوو بووین ئەوە دوورەکەیتی ئامادە دەبوویت لە بەردەوامیشدا دەکەوتە کۆتایی کارەکە جگە لە ڕابردووی تەواو ئامادە بوونە جێناوی لکاوی بکەر دەکەوێتە نێوان نیشانەی و. باش. پرسیارێکمان هەیە دەڵێت جێناوی لکاوی بکەر لەگەڵ کاری تێنەدەگەیشت دەکەوێتە چێندەرێ؟ دوو ڕێگەمان هەیە لە بۆ وەڵامدانی ئەو پرسیارەی. ڕێگەی یەکەم ڕێگەی دەستوریە، ڕێگەی ڕێزمانی، ڕێگەی زانستیە. تەمەشا دەکەم تێنەدەگەیشت لە چاوگی تێگەیشتن وەرگیراوە، چاوگی تێگەیشتنیش چاوگێکی بڵێن تێنەپەڕە، مادەم تێنەپەڕە تەمەشا دەکەم ڕابردووی بەردەوامە دەی لەگەڵدایە، کەواتە دەکەوتە چێندەرێ؟ دەکەوتە کۆتایی کارەکە لە تێنەپەڕی. ئەوەشم نەزانی دێم سەکەم قوتابیان دێم میمەش لەوە زیاد دەکەم تێنەدەگەیشت بەخۆتە کارەکە ئەنجام دەڵێ تێنەدەگەیشتم کەر کەوتە چێندەرێ؟ کەوتە کۆتایی کارەکە، کەواتە وەڵامی ئەی وەڵامی ڕاست و دروستە. پرسیارێکی وزاریمان هەیە دەڵێ لە کام لەم کاران جێناوی لکاوی بکەر دەچێتە نێوان نیشانەی ووە. ڕێگەی دەستوریت فێر دەکەم، ڕێگەی هاچت فێر دەکەم، ڕێگەی بڵێن تەریقەی ئاسان و کورتکراوە. تەمەشای بکە نەخواردووە لە خواردن وەرگیراوە، ئەویان تێپەڕە. وەرگرتووە تێپەڕە. بانگ کردووە تێپەڕە. بانگ کردووە کارێکی لێکدراوە بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکەی. وەرگرتووە دیس کارێکی داڕێژراوە بکەر دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەکەی. نەخواردووە کارێکی سادەیە لەبەر ئەوەی لە حاڵەتی نەرێ دەڵێین نەم خواردووە بکەر دەکەوێتە دوای نیشانی نەرێکردنەکە، کەواتە ئەوە غەڵەتە، ئەوە غەڵەتە، ئەوەش غەڵەتە، وەڵامی B دەمێنێتەوە سەرکەوتووە. کو بزانم ڕاستە؟ وەرە میمەشی لەوە زیاد کە. سەرکەوتووە، میمی لۆ زیاد کرد بڵێ سەرکەوتوومە. ئەرێ بکەر کەوتە چێن دەرێ مامۆستا؟ ئەوە ووە، بکەر کەوتە نێوان نیشانی وە، کەواتە ئەویان دەبێتە وەڵامی ڕاست و دروست. ئەوانی دیکە تەمەشاکە با ئەوان دیکەش هەر جێبەجێکەن لەسەری. بانگ کردووە دەڵێ بانگم کردووە، ئەها دەڵێ بانگم کردووە، ئەرەکەتە نێوان وەی نەخێر کەوتە دوای بەش یەکەمی کار غەڵەتە. وەرگرتووە دەڵێ وەرم گرتووە، وەرم گرتووە، کەتە نێوان نیشانەی وەی نەخێر کەوتە دوای بەش یەکەمی کارەکەی غەڵەت. نەخواردووە نەم خواردووە، بکەر کەوتە چێ؟ کەوتە دوای نیشان نەرێکردن، بۆی ئەوەشیان هەڵەیە. ئاگدار بە ئەگەر ئەوە بهاتە بە شێوەی ئەرێ لەو ئێمە نووسە بنووسی با خواردووە دەبوو وەڵامی ڕاست، بەڵام لێرە لە حاڵەتی نەرێ نووسە، مادەم بە نەرێ نووسێت و هەر بە نەرێ وەڵام بدەیەوە نایکەی حاڵەتی ئەرێ. تێبینی، دەڵێ جێناوی لکاوی کەس سێیەمی تاک لە کۆمەڵەی دووەم وەکو بکەر لەگەڵ کاری ڕابوردی تێنەپەڕ دەرناکەوێت، ئاگەدار بە هەر کاتەک تەمەشای بکە کارێکی ڕابوردی تێنەپەڕمان هەبوو جێناوی لکاوی بکەر بۆ کەس سێیەمی تاک واتە بۆ ئەو دەرناکەوێتن، جێناوەکە نانووسرێتن. بۆ نمونە هاتم، چاوگی هاتنمان هەیە دەڵێ هاتم، هاتین، هاتیت، هاتن، هات، کێ هات؟ یعنی ئەو هات. هاتن کا جێناوی لکاو، جێناوی لکاوی لە بۆ نانووسرێ. لەبەر چ؟ لەبەر ئەوەی لە ڕابوردووی تێنەپەڕی جێناوی لکاو بۆ کەس سێیەمی تاکمان نییە، بەڵکو کۆمەڵەی بەتاڵە. بۆ نمونە ئەگەر لە نمونەی ڕستەی ڕوونی بکەین دەڵێ لە ژوورەکە خەوت. باش لە ژوورەکە خەوت یعنی کێ لە ژوورەکە خەوت؟ ئەو. باش کار خەوت چ جۆرە کارەکە مامۆستا؟ کارێکی ڕابردووی تێنەپەڕە، کارێکی ڕابردووی تێنەپەڕە. جێناوی لکاو بۆ کەس سێیەمی تاک دەرنەکەتیە لەبەرئەوەی کارەکە چیە لەبەر کارەکە ڕابردووی تێنەپەڕە هەروە بکەرەکە کەس سێیەمی تاکە کە دەڵێن لە ژوورەکە خەوت واتە ئەو لە ژوورەکە خەوت. با ڕێگەک فێرکەم لە بۆ ئەو دەرنەکەوتنەی لە ژوورەکە خەوت فراوانی بکە دەڵێ ئەو لە ژوورەکە خەوت، ئەو لە ژوورەکە خەوت. باش ئەو ڕێگەیە شتێکی نوێیە. ڕستەکەی خۆشمان چیە؟ لە ژوورەکە خەوت. ئەو شانە کە لە بۆ یەکتری دەگەڕێن یاخود وەکو یەکن لەگەڵ یەکتریان بڕوێنە. خەوت خەوت، ژوورەکە ژوورەکە، لە لە، چ ماوە؟ ئەو. باشە لە ڕستەی فراوان کراو ئەو ئەرکی چییە؟ ئەو ئەرکی بکەرە. باشە هیچمان نییە ئەوی لەگەڵ بڕوێنێ، کەواتە لەو ڕستەی چ بەدەر نەکەتیە؟ کەواتە لەو ڕستەی ئەو بەدەر نەکەتیە. ئەو ئەرکی چییە؟ ئەو ئەرکی بکەرە، بۆیە دەڵێن لەو ڕستەی بکەر بەدیار نەکەتیە، بکەرەکە بەدیار نەکەتیە. تەواو کاکی خۆم ئەوەمان زانی. دەبی کارەکەش چ بی؟ دەبی کارەکە ڕابردوو بی، هەروەها تێنەپەڕیش بی، بکەرەکەش کەسی سێیەمی تاک بی، یانی ئەو بکەر بێتن. پرسیارمان هەیە لە کام لەم ڕستانە ئەگەر بیگۆڕیم بۆ ڕابردوو جێناوی لکاوی بکەر دەرناکەوێتن. لە دوو کارش دەگەڕێم کارەکە چ بی؟ کارەکە تێنەپەڕ بیتن. فێر دەکات لە فێرکردن وەرگیرایە. وەنیە؟ فێرمان کرد، فێرتان کرد، فێریان کرد، کەواتۆ تێپەڕە، ئەو وەڵامە غەڵەتە. دایدەمەزرێنێت لە چ وەرگیرایە؟ لە دامەزراندن. دامان مەزراند، داتان مەزراند، دایان مەزراند. مان و تان یان وەرگر کەواتە تێپەڕە. ئەو وەڵامەش هەڵەیە. گوڵەکان ئاو دەدات، ئاو دەدات لە چ وەرگیرایە؟ لە ئاودان. ئاومان دا، ئاوتان دا، ئاویان دا. کەواتە ئەوەش تێپەڕە. ئەو وەڵامەش دەبتە هەڵە. وەڵامی B دەبتە وەڵامی ڕاست دروست. لە باخچەکەمان دادەنیشێت لە چاوگی وەرگیرایە؟ چاوگی دانیشتن. بیگۆڕین لە بۆ ڕابردووی دەتە چی؟ دەتە لە باخچەکەمان لە باخچەکەمان دانیشت لە باخچەکەمان دانیشت. کا جێناوی لکاوی بکەر؟ ئەلێرە جێناوی لکاوی بکەر بۆ کەسی سێیەمی تاک دەرنەکەوتووە. لەبەر چی؟ لەبەر بکەرەکە کەسی سێیەمی تاکە، کارەکەشمان ڕابردووی تێنەپەڕا. ئەو ڕێگەی ئێرە تاقیکەوە بزان لەسەری جێبەجێ دەبی یان نا. بزان لەسەری جێبەجێ دەبی یاخود نا. پرسیارێکی وزار دەلێ لە ڕستەی بەپەلە ڕۆیشتە هەولێر چی دەرنەکەوتووە؟ تەماشا دەکەن ڕۆیشت زۆرە کارێکە کارێکی ڕابردووی تێنەپەڕە جێناوی لکاوی بکەر بۆ کەسی سێیەمی تاک دەرنەکەوتێ بەپەلە ڕۆیشتە هەولێر کێ چتە هەولێر؟ ئەو بەپەلە ڕۆیشتە هەولێر کەواتە لێرە بکەری ڕستەکەمان دەرنەکەتیە. دیسانەوە ڕێگەی لابردنەکە جێبەجێ بکە لەسەری بزانە ئایا لەسەری جێبەجێ بی یان نا. بەخۆم لەگەل دەبم بەپەلە ڕۆیشتە هەولێر واتە ئەو بەپەلە ڕۆیشتە هەولێر. باش هەولێر هەولێر ڕۆیشت ڕۆیشت بزوێنی کورد بزوێنی کورد بەپەلە بەپەلە چماوە ئەو ئەرکی چیە لە ڕستەی فراوان کرا مادەم یەکەم هاتی ئەر شتە بکەر کاتە لەو ڕستەی بکەر بە دیار نەکەت یا ڕێگەشی نوێیە ئەتو دەیزانی بەس لەکن مامۆستا ئیسماعیلی هەیە لەکنی یەک کەسی دیکە بە دیار ناکەی لە هەر جێیەکی دیکەش دیتتان بزانن فکرەی ئەو فکرەی مامۆستا ئیسماعیلیە کە لێی بردرایەوە هەروەها بە ناوی خۆی بڵاوی کردیتەوە چونکە تاکە مامۆستا ماتاو کەساکان ئەو فکرەی لە بۆ تو باس کەم بێنە سەر ڕانەبردووی. تەبعەن ئەمە لە یەکەم بابەتی لە شێوازی ڕایگەیاندن کاری ڕانەبردوومان خیندیە لە شێوازی ڕایگەیاندن و هەروەها لە بابەتی لە شێوازی دانانی کاتێک کە کاری ڕانەبردوومان دروست دەکرد لە ڕاگەیاندن دەمان گوت دە ڕەژی کار جێناوی لکاو لە دانانی دەمان گوت ڕەژی کار جێناوی لکاو ئەو جێناوی لکاوی کە لە دانانی لە ڕاگەیاندنی بەکارمان دەهێنن لە جێناوە لکاوەکە ئەشتە بکە ئەو زوو ئەلیران وادی تۆ پێشمان دەڵێ چ؟ دەڵێ گەر کاری ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ سادە و ناسادە ئەرێ و نەرێ ئەه چەند متەساهیلە زۆر ڕۆح سوک لێرە کاکە حەقم پێیدا نییە سادە بی ناسادە بی داڕشراو بی لێکدراو بی ئەرێ بی نەرێ بیتن تێپەڕ بی تێنەپەڕ بی هیچ ئەو شتانە نازانم بەرکار باس کرای بەرکار باس نەکرای هیچ حەقم لێ نییە ئەمن یەک شتت پێ دەڵێم شتەکەی من چییە دەرم ئەمن وەکو کۆمەڵی سێم مەم ین یت نون ئاتوێت ئاتوێت بۆ کەس سێمی تاکن لەگەڵ نون بەکاردێن دەچنە چێنەر دەچنە دوای ڕەجی کار دەچنە دوای ڕەجیکار بەبیر دێنمەوە یاسای ڕانەبردووی ئەوها بوو دا ڕەجیکار جێناوی لکاوی کۆمەڵەی سێیەم ئەوە ڕەجیکار نییە ئەوە جێناوی لکاوی کۆمەڵەی سێیەم یاسای دروستکردنی سێ ڕانەبردووی ڕاگەیاندن بوو ئەو ڕانەبردووی ڕاگەیاندن کۆمەڵی چەندەم دەم نەبکەر چم نووسە کۆمەڵی سێم ئەدی لێرە کۆمەڵی سێم جێکەیان چێن دەچێتە دوای ڕەجیکار ئەوە ڕێککار نیە جێناو لکاو دەکەوت چێ دەکەوتە دوای ڕەجی کارەکەی دێ نمونەی وەردەگرین بۆ نمونە کاری سادە وەردەگرین کاری چون یاخود چاوجی چون کە دەیگۆڕین لە بۆ ڕانەبردی و ڕایگەیاندنی دەڵێی دەچم دەچین دەچیت دەچن دەچێت یاخود دەچن یەک بە جێناوە لکاوانەی لەگەڵ بەکاردێتن دەبێتە جێناوی لکاوی بکەر چ ئەکە ڕەجی کارە هەروەها دێکە بریتە لە نیشانەی ڕانەبردی و ڕاگەیاندن ئەوجا لە بۆ داڕشتراوی چاوجی ڕاگرتنمان هەیە کە دەیگۆڕین لە بۆ ڕانەبردووی ڕاگەیاندنی دەڵێ ڕادەگرم، ڕادەگرین، ڕادەگریت، ڕادەگرن، ڕادەگرێت، واتە ئەو ڕادەگرێت یاخود ئەوان ڕادەگرن. ئەو جارە لێکدراو چاوگی چاپکردنمان هەیە کە دەیگۆڕین لە بۆ ڕانەبردووی دەڵێ چاپ دەکەم، چاپ دەکەین، چاپ دەکەیت، چاپ دەکەن، ئەو چاپ دەکات، ئەوان چاپ دەکەن. جێناوی لکاوی ئاتی وەردەگری، ئەوە لە ڕاگەیاندنی باسمان کرد گوتمان کێنی ئاتی وەردەگری کێنی یەتی وەردەگری. زۆر متساهلە بەرکاری تێدا بیان تێدا نەبی هەر دەکەوێتە دوای ڕەجی کار. ئێستا بۆ نمونە دەڵێ کاکە دەکڕم دەکڕم لە چاوگ وەرگیرا مامۆستا لە چاوگی کڕین ڕەجی کڕینی چییە؟ کڕ ئەوە کڕەکە دەیەکە چیە؟ دەیەکە نیشانی ڕانەبردوو ڕاگەیاندنە. ئەدی میمەکە چیە؟ جێناوی لکاوی دوای ڕەگی کار هەمیشە ئەرکی بکەرە قەت لەبیر مەکە. لە هەر جێیەکی ڕەگی کارە دیت جێناوی لکاوی لە پاشە جێناوی لکاوەکە ئەرکی بکەرە ڕانەبردوو بی یان داخوازی بی. تەواو. تەبعەن ئەو قسەیە لە بۆ دانانیش تەواوە. ئێستا گەر بڵێ کاکە بڵێ لەوانەیە کتێبەکە بکڕم هەر دەکرێتە دوای ڕەگی کاری ئەگەر دانانیش بیتن لەبەرەوەی لە ڕانەبردووی هەمیشە بکڕ دەکرێتە دوای ڕەگی کاری. تەواوە کاکی خۆم ئەو هاوچی ڕانەبردووی لە خۆتان متساهل بن ئیشی لە خۆتان ئاسان بکەن ئیشی لە خۆتان گران مەکەن. پرسیارمان هەیە دەڵێن کاکە چی؟ دەڵێن لەگەڵ کاری ڕانەبردوو ئەگەر بەرکار باس کرابێت تەماشا و تەقلە لێدانەی بەس لە بەسەر لە شێواندنی تو دەڵێ ئەگەر بەرکار باس کرابێ ئەگەر بەرکار باس کرابێ جێناوی لکاوی بکەن چێن دەرێ هیچ حەق پێدانەبی مادەم دەڵێ ڕانەبردوو ڕاست بڵێ دوای ڕژی کار خەڵص هەر گوتی ڕانەبردوو بڵێ مامۆستا دوای ڕژی کار ئەچی بکەرە. ئەو زادە لە کاری ڕانەبردوو کۆمەڵی چەندەم دەبنە بکەر؟ گوتمان کۆمەڵی سێم هەرچیان دەبتە بکەری ڕستەکەمان. ئەو فکرەیەمان هەیە ئاگاتان لێبی ئەو فکرەیەمان هەیە تقریبا دوسێ ساڵ لەسەر یەکری لە وزاری پرسیاری لێ هاتەوە فکرشی زۆر ئاسانیشە لە کام لەم ڕستانە گەر بیگۆڕین بۆ ڕانەبردوو ڕاگەیاندن بکەر دەبێتە ئات باش. مادەم لە شێوە ڕستەی دایتە من کام لە ڕستەکەی دەگۆڕی لە بۆ ڕانەبردووی یعنی کام لە ڕستەکەی دەیگۆڕی لە بۆ داهاتووی ئەت چ بکە؟ دوو سپەی ئەو ڕستانە ئەنجام بدە. لێ ڕا دەست پێ دەکەین. کوڕەکەی دا مەزران. بیگۆڕین لە بۆ داهاتوو دەڵێن دوو سبەی کوڕەکە دادەمەزرێنێت. دوو سبەی کوڕەکە دادەمەزرێنێت. ئەرێ ئاتی وەرگرت؟ نەخێر یەتی وەرگرت. کەواتە ئەو وەڵامە هەڵەیە. ڕۆمانەکەی دەنووسی دەڵێن دوو سبەی ڕۆمانەکە دەنووسێت. ئاتی وەرگیان یەتی وەرگرت یەتی وەرگرت کەواتە ئەوەش هەڵەیە. لە ئەرکەکان سەرکەوت دوو سبەی لە ئەرکەکان سەر دەکەوێت. چی وەرگرت؟ یەتی وەرگرت. ئەوەش غەڵەتە. چ ماوە؟ ئەی. ئەگەر وەڵامی هەڵەم فڕێدا ئەوەی دەمێنێت بێتە وەڵامی ڕاست. لە وانەکان تێگەیشتووە دوو سبەی لە وانەکان تێدەگات. ئا کە دەیگۆڕن لە بۆ داهاتوو لە بۆ دوو سبەی ئەها پشتێ دیگۆڕی دەڵێ دوو سبەی لە وانەکان تێدەگات. چی وەرگرت؟ ئاتی وەرگرت. کەواتە ئەویان دەبێتە وەڵامی ڕاست و دروست. تەواو کاکی خۆم ئەگەر ویستیش بزانین سەبەبەکەی چییە ئەو جێناولکاوەی بڵێن ئەو وشەیە کە ئەرچی بکرد دەبی کە سێمی تاک بی جێناوی لکای ئاتی وەربگریت دەبی ڕەجکارە کۆتای بە پیتی بزوێنی کورد یانیش کۆتایەک بە پیتی ئۆ بێتن ئەو جێناوی لکای ئاتی وەردەگری ئەگەر کۆتای ڕەجکارەکە بە پیتی بزوێنی کورد یاخود بە ئۆ نەهات ئەو جێناوی لکای یەتی وەردەگری ئێستا سەرکەوت ڕێژ سەرکەوتن چییە؟ دەڵێ سەر دەکەوم دەڵێ سەر دەکەوم دەومەکە لێدادەی سەرکەوت دەمێنێتەوە لەوەی ڕەجی کار کۆتایی بە بزوێنی کورت ئۆ نەهاتیە دەڕانە بووی جێناوی لکاییەتی وەردەگری بۆ کە سیستێمی تا دادەمەزراند دەڵێ دادەمەزرێنم دامەزرێن دەمێنێتەوە وەکو ڕەجی کار جێناوی لکا بەس دێ کۆتایی بڵێن ڕەجی کار کۆتایی بە پیتی نون دێتن مادەم ڕەجی کار کۆتایی بە پیتی نون دێ کەواتە بۆ کە سیستێمی تا گەڕانە بردووی جێناوی لکاییەتی وەردەگری بەڵام تێگەیشتن دەڵێ تێدەگەم ڕەگی کار کۆتایی بە پیتی بزوێنی کورت دێتن. بێنە سەر خاڵی چوارەم. خاڵی چوارەم و کۆتا خاڵ دەڵێن کاری داخوازی تێپەڕ و تێنەپەڕ. کاری داخوازی کو دەناسین و ئازا کاری داخوازی بۆی دەناسین بە ئامرازی ما نەرێ دەکرێتن. دەڵێ گەر کاری داخوازی ئەز تێپەڕ بیان تێنەپەڕ بی هیچ فەرقی نییە. ئەویش زۆری متەساهیلە. بەرکارە باس کرابی یان باس نەکرابی، ئەرێ بی یان نەرێ بی. لەگەڵ کاری داخوازی تێپەڕ و تێنەپەڕ، سادە و ناسادە، ئەرێ و نەرێ، جێناوی لکاوی کۆمەڵەی چوارەم. کۆمەڵەی چوارەم چ چیە؟ بزوێنی کورت و نون. ها لە سێ مەوزوعی خوێندمان کاری داخوازی بزوێنی کورت و نونمان هەیە. هەر شتێک بکەر دەکەوێتە چێ نەرێ دەکەوێتە دوای ڕەگی کار. بە کورتی موختصری لە ڕانەبردوو و هەروەها لە داخوازی ڕەگی کارمان هەیە لە دروستکردنی کارەکەی. چ کاری ڕانەبردوو بی چ کاری داخوازی بی. کە کاری ڕانەبردیان داخواز دروست دەکەین ئەو جێناولکە کە دەکەوێتە دوای ڕەگی کارەکەی هەر شتێک بکەر و خەڵاسی بڕاوە. دەکرێت لە ئیمتحانی وزاری وەکوو فکر لەوەت بێتەوە بڵێ جێناوی لکاوی دوای ڕەگی کار ئەرکی چییە؟ دەڵێ مامۆستا هەمیشە جێناوی لکاوی دوای ڕەگی کار ئەرکیان بکەرە و هەمیشە کۆمەڵی سێم و چوارەمیش ئەرکیان بکەرە. تەواو؟ باش. بۆ نمونە چاوگی کڕین کاری داخوازی دروستکەین تە بکڕە بزوێنی کوتەکە تە بکە بکڕن منەکە بکەرە بیکە نەرێ مەکڕە بیکە نەرێ مەکڕن بزوێنی کورت منەکە ئەرکیان دەبتە بکەر. چاوگی هەڵگرتن کاری داخوازی دروستکەن دەڵێ هەڵبگرە بزوێنی کورتەکە دەبتە بکەر. بیکەینە کو دەری هەڵبگرن دابگرە بزوێنی کورت دەبتە بکەر دابگرن نونەکە دەبتە بکەر. ئامادە بوون چاوگی ئامادە بوونمان هەیە قوتابیان چاوگی ئامادە بوون ڕێکەی دەڵێین دەبتە ئامادە بێ. نیشانەی کاری داخوازی ب جێناوی لکاو چیە؟ یان دەڵێ ئامادە بە یان دەڵێ ئامادە ببن. ئامادە ببە، ئامادە بن. لێرە نیشانەی کار بەدەر نەکەتێ لۆ سوبەتی نەنووسێ. ئامادە مەبە لە حاڵەتی نەرێ، ئامادە مەبن لە حاڵەتی نەرێی کۆ. باش کەواتە هەر کارش داخوازیمان هەبوو کۆمەڵەی چوارەم بزوێنی کورت و نون ئەشیان دەبتە بکەری ڕستەکەمان دەکەونە دوای ڕێژکاری ئەوجا ئەرێبی نەرێبی بەرکار باس کراوی یان باس نەکراوی حەقم پێی نییە تێپەڕ یانش تێنەپەڕ بی. دە لەگەڵ کاری داخوازی کۆمەڵەی چەندەم دەبنە بکەر لەگەڵ کاری داخوازی کۆمەڵەی چوارەم دەبتە بکەری ڕستەکەمان. دەڵێ کام لەم کۆمەڵانە وەکو بکەر دەکەوێتە دوای ڕێژی کار؟ پرسیارێکی جوانە. کام لەم کۆمەڵانە وەکو چی؟ وەکو بکەر دەکەوێتە دوای ڕێژی کار. کۆمەڵەی دووەم، کۆمەڵەی سێیەم یاخود کۆمەڵەی چوارەم؟ ئەمەش دەڵێ مامۆستا کۆمەڵەی سێیەم لە ڕانەبردووی بکەر دەکەوێتە دوای ڕێژی کاری، کۆمەڵەی چوارەم لە داخوازی بکەر دەکەوێتە دوای ڕێژی کاری. کەواتە وەڵامی C و B دەبتە وەڵامی ڕاست و دروست. لەگەڵ کاری داخوازی و ڕانەبردوو بکەر دەکەوێتە دوای ڕێژی کاری. لە ڕستەی فێرمان بکەن جێناوی لکاوی نون ئەرکی چییە؟ تەماشا دەکەن فێرمان بکەن بە چ نەرێ دەکرێت بە مەی دەڵێ فێرمان مەکەن کارەکە داخوازیە مادەم جێ نون هاتێ ئەو نونە ئەش دەبتە چی؟ ئەو نونە ئەش دەبتە بکەر لە کاری داخوازی نون ئەش دەبتە بکەر کەواتە چیان وەڵام ڕاستە؟ دەڵێم وەڵامی C وەڵامی ڕاست و دروستە. باش تێبینێکمان هەیە پێشتر لە کاری داخوازی باسمان کردی بەڵام دیسان بەبیر دێنم و دیسان دەرنەکەوتنی جێناوی لکاوە ئەوش دەلێ گوڵەکەی خۆم لە کاری داخوازیدا ئەگەر ڕەگی کار کۆتای بە بزوێنەکانی بزوێنی کورت ئۆ ی یە یاخود double واو هاتبوو جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی تاک بە دیار ناکەی کە ئەرکی چییە کە ئەرکی بکەر ئاگدار بوو واتە بزوێنی کورتەکە نانووسرێتن دەرناکەوێتن لەبەر چونکە ئەوانە پیتی بزوێنن ناکرێت دوو پیتی بزوێنش لە دوای یەکتری بەکار بێن بۆ نمونە ژیان ئەگەر کاری داخوازی لێ دروست بکەین دەڵێ بژی بزوێنی کورتەکە بە دیار ناکەی. شوشتن دەڵێن بشۆ بزوێنی کورتەکە بە دیار ناکەی. لۆ چونکە ڕەگی کار کۆتای بە پیتی ئۆ هات ئەویش ڕەگی کار کۆتای بە پیتی ی هاتیە. لێنان دەڵێ لێ بنێ لەبەر ڕەگی کار کۆتای بە پیتی ی هاتیە جێناوی لکاوی بکەر بزوێنی کورتەکە دەرناکەوێت نانووسرێتن. بانگ بکە ڕەگی کارەکەی دەبتە چی؟ دەڵێ بانگ دەکەم. باشە دەمەکە لێ لادەین چاوجی بانگ لە چاوجی بانگ کردن هات طبعا دەمەکە لێ لادەین دەبتە بانگ کە ڕەگی کار کۆتای بەس پیتە کاتە بە بزوێنی کورت کاتە بزوێن کورتە بەشێک لە ڕەگی کار لە باوەتی پێشتر خوێندومانە بۆیە جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێت. نووستن ڕەگی کار کۆتای بە double واو هاتیە جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی تاک دەر ناکەوێت کە بزوێنی کورتە بەڵام نوونەکە هەمیشە بە دیار دەکەوێتن. ها بنوون بانگ بکەن لێ بنێن بشۆن بژین جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی کۆ هەمیشە دەر دەکەوێتن. پرسیار، پرسیارێکی وزاری. لە کام لەم ڕستانە جێناوی لکاوی بکەر دەرنەکەوتووە؟ تەماشا دەکەم وەڵامەکان هەمووی کاری داخوازیە. ئەلێرانە کارەکە داخوازیە بانگمان بکەن ئەوەی کەسر نونەکە بە دیاکەتێ هیچ مشکلە مەگەریدا نیە. بینێرە بیکە کۆ بینێرن نونەکە دێتە جێی بزوێنی کورتی کەواتە ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە و دەرکەتیە ئەوەش غەڵەتە. وەری بگرە بیکە کۆ دەڵێ وەری بگرن نونەکە دێتە جێی بزوێنی کورتی کەواتە ئەیران دیسان و جێناوی لکاوی بکەرەکە دەرکەتیە. خەڵاتی بکە بیکە کۆ دەڵێ خەڵاتی بکەن نونەکە دەستە پاشی بزوێنی کورتی کەواتە ئەو بزوێنی کورتە بەشێکە لە ڕەگی کار لە بابەتی پێشووتر خوێندومانە بە تەفاسلی بە وردی پێم گوتی بەشێکە لە ڕەگی کار مادەم بەشێکە لە ڕەگی کار کارەکەش داخوازی ئەگەر جێناوی لکاوی بۆ کەسی دووەمی تاک دەرنەکەتیە بۆی وەڵامی C دەبتە وەڵامی ڕاست و دروست. کاچ خۆم کۆمەڵەی سێم و چوارەم بە سەرزارش نەتون باس کرد چاو جوان کۆمەڵەی سێم و چوارەم م بڵێ کۆمەڵی سێم مم ین ی نون ئاتوێت لەگەڵ نونی و هەروە کۆمەڵی چوارەم بزوێنی کورت و نون هەمیشە ئەرچیان بکەرە و دەکەونە دوای ڕەگی کاری واتە لە هەر زێشی کۆمەڵی سێم و چوارەم بیت بینی بڵێ مامسا کۆمەڵی سێم و چوارەم ئەرچیان بکەرە چاوگێکمان هەیە شازە وەکو معلومات پێ دەڵێم چاوگی خۆشویستنە جێناوی لکاوی دوای ڕەگی کار ئەشتەکە بەرکار وەکو معلومات پێ دەڵێم لە پۆلی 12 تێدا نیە هەر خۆشە یعنی خۆشە تەڵەبەک بی شتەشی بزانی تەڵەبەکانی دیکە نەزانی یعنی دوو ڕۆژ کە ئەو قسەشت پێ گوتراوە بزانە کە ئەو قسەی مامۆستا ئیسماعیل پێ گوتی ئێ چاوگی خۆشویستن و ئەو چاوگانەی کە لە ویستنەوە دروست دەکرێت ئەوە وەکو معلومات پێ دەڵێن لە پۆلی 12 بە هیچ نوعش تێدا نیە و باسیش نەکرایە لە مەلزەمەکە قوتابیانی بەڕێز خۆتان دەزانن کۆمەڵێک پرسیاری هەڵبژاردنی تێدا هەیە تەمەشای بکە ئەها ئەو هەموو پرسیاری هەڵبژاردنە 72 پرسیاری هەڵبژاردن پرسیاری وزاری فکری تەمهیدی پرسیارەکانی خۆمان هەموو لێرەدا جێمان کردوتەوە و هەروەها لە کۆتایشدا وەڵامی نمونەی باس کراوە بۆ نمونە پرسیاری یەکەم دەڵێ جێناوی لکاوی بکەر بۆ کەسی سێیەمی تاک لەگەڵ کاری بۆ شای دەرناکەوێت کەی بۆ کەسی سێیەمی تاک جێناوی لکاوی بکەر بە دیار دەکات ئەگەر هاتوو کارەکە سبی ڕابردوو تێنەپەڕ بی دەڵێ کام لەم ڕستانە گەر بیگۆڕین بۆ ڕانەبردوو بکەر دەبێتە یین تەمەشای بکە ئەو ڕستانە بیکەنە دوو سبەی بردمانی دەڵێن دەمان بات دەمان بات. بۆ at نە بۆ in. هەڵبژاردین، هەڵبژاردن واتە تۆ ئێمەت هەڵبژارد. هەڵبژاردن بیگۆڕین لە بۆ ڕانەبردووی، دەڵێی هەڵ دوو سبەی هەڵمان دەبژێریت. چی وەرگرت؟ مامۆستا لای بکەر بۆ یت، ئەوەش غەڵەتە. دەمێنێتەوە سی فێرتمان کرد، واتە ئێمە تۆمان فێر کرد. فێرتمان کرد بیگۆڕ لە بۆ ڕانەبردووی، دەڵێن فێرت دەکەین. ئەها چی وەرگرت؟ ینی وەرگرت، کەواتە وەڵامی سی کردە وەڵامی ڕاست و دروست. ئەو پرسیارشمان هێدا لە کام لە مستانە گەر بگۆڕ بۆ ڕابردووی تەواوی ڕاگەیاندن بکەر بە دیار ناکەوێت. لەوانەکان باش تێدەگەین. نامەکەی بۆ دەنێرم، بەخۆشی بژی نامەکەتان دەگات. تەبعەن ئەویان دەبتە وەڵامی ڕاست لەبەر بکەرەکە کە سێمی تاکە و هەروە کارەکەش ڕابردووی تێنەپەڕە. بڵێن ڕانەبردووە بیگۆڕن لە بۆ ڕابردووی ئەو هەر بە تێنەپەڕ دەمێنێتەوە. دەبتە نامەکەتان گەیشت، نامەکەتان گەیشت، زێناولکاوەکە بە دیار ناکەی. بەخۆشی بژی دەبتە بەخۆشی ژیاویتە، بەخۆشی ژیاویتە. نامەکەی بۆ دەنێرم دەبتە نامەکەم بۆی نارد، ناردووە. لەوانەکان باش تێدەگەین، دەڵێن لەوانەکان باش تێگەیشتوینە. دیسان وینەکە دەبتە بکەر و بە دیار دەکەویتن. کۆمەڵێک پرسیاری فکری زۆر زۆر جوانی تێدا هەیە، پرسیاری وزاری ئەکیدم بای سەتی خولی یەکەم و خولی دووەمیشی تێدا باس کرا و لە سەرجەم ڤیدیۆکانیش بای سەتی خولی یەکەم و خولی دووەم باس کراوە. بۆ هەموو ساڵەکان ئەو قسەیە تەواو ئەو قسەیە دروستە. لێرەدا هاتینە کۆتایی بابەتی جێناوی لکاوی بکەر. تا ڕیکۆردی پرسیار و وزارەکان و شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز و کامەران بن. قوتابیان پێش ئەوەی بابەتی جێناوی لکاوی بەرکار باس بکەین یاخود سەیری ڤیدیۆی جێناوی لکاوی وەکو بەرکار بکەیت، لە بیر مەکە تکایە دەبی کۆمەڵە جێناوەکان لەبەر بیتن، کۆمەڵە یەکەم دووەم سێیەم چوارەم. باشە دەبی کۆمەڵە یەکەم دووەم سێیەم چوارەم بزانی و دەبی شوێنیان بزانی و دەبی بشزانی کە دەڵێم ین ین لە چەند کۆمەڵە هەیتمان، لە دوو کۆمەڵە هەیتمان، لە دووەم هەیتمان، لە سێیەمیش هەیتمان. کە دەڵێم میم میم لە هەر سێ کۆمەڵە هەیتمان، لە کۆمەڵی چوارەم نیتمان. دەبێت ئەو شتانە بە تەفاسیل بزانیت، دەبێت بزانیت کاتێک کە دەڵێم یت یت کەس چەندەمە، دەبێت بزانیت مامۆستا وەڵا کەسی دووەمی تاکە، لە کۆمەڵەی دووەم هەیتمان، لە کۆمەڵەی سێیەمیش هەیتمان. دەبێت ئەو وردەکاریان بە تەواوەتی بزانی و لەبەرت بی. تا بابەتی داهاتوو هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمة اللە و برکاته.